گە وەرزی یەکەم خراپ تۆ توانین وەرزی دووەم باش بین. جوانە پرسیارێکی جوانە ئایا دوای شکست سەرکەوتن هەیە؟ ئایا لە وەرزی یەکەما دوو سێ گوڵاڵە سوورەت هەبێت تەواو دەستی لێ بشۆرین؟ دایک و باوکانم قسەیەم بە تایبەتی بۆ ئێوە ئێوە دەزانن من قوتابیم بینیوە لە پۆلی دوانزە لە وەرزی یەکەم زۆربەی دەرزەکان کەوتووە پێم وایە پێنج شەش دەرس بوو ئەزانن ئەم قوتابیە بەڕێزە کە ڕەنگە لەم بەرنامەیەش ئیسە بمبینێ ئێستا تەلەبەی هەندەسەیە بە وەرزی دووەم توانی زۆربەی هەڵسێنێتەوە و توانی زۆر بە ئاسانی داخڵ بێت و توانی دوایی نزیکی نەوەتەکان بێنێ و ئیستا تەلەبەیەکی ئەندازیاریە ئەمە چیمان پێ دەگەینێ من پێمان دەگەینێ بەڵێ بەڵێ زۆر بە جوانی و بە مەزبوتی دەتوانین هەڵسانەوەیەکی زۆر باش و چاک بکەین بەڵام بەو مەرجەی هەڵەکانی خۆمان بزانین بەو مەرجەی ئەو خەڵکانەی کە هۆکار بووە بۆ کەوتنمان لە خۆمان دووری خەینەوە، بەو مەرجەی وەکو منداڵێکی ئازیز و خۆشەویست نزیک نەبیتەوە لە مۆبایل و ئەنتەرنێت و سۆشیال میدیا و تۆڕی کۆمەڵایەتی، بەو مەرجەی ڕق لە مامۆستاکە نەدەی، کۆمەش بۆ خۆی خاڵێکی زۆر گرنگ و موهیمە، بەتایبەتی دایک و باوکەکان، تکایە ئەوەنە مەڵێن مناڵەکەم، کوڕم تۆ خراپ نیت خەتای مامۆستاکەیە، وای لێهاتووە مامۆستاکەی کردووە بە دوژمنی ئەو تەلەبەیە. وەڵا جاری وایە حاڵەتی وام لەلایە یانی مناڵەکە باوکی ئەمەنە پڕی کردووە دایکی ئەوەنە پڕی کردووە ئەو مامۆستایە هەر خۆی وایە ئەو مامۆستایە هینە ئەو مامۆستایە دژایەتی ئێمە ئەکا و دژایەتی عایلی ئێمە ئەکا کە من زۆر باوەڕم بەمە نییە یانی مامۆستا چی مەجبوورە تەلەبێ بخا ئێمەی مامۆستا خوا خوامانە تەلەبە هەمووی نەوەت و سەد بێنێ خوا خوامانە بۆ نمونە دەوری دووەمان هەر نەبێت وەڵای من مامۆستام لە ئامادەیش و لە بۆ نمونە مەسەلەن لە لە زانکۆ پەیمانگا بە دڵ حەزەکەین دەوری دووەمان هەر نەبێت ئەوە دایک و باوک با چاک چاک بزانن چونکە پرسیار دانان زۆر ئیزعاجە دەوری دووەم گەڕانەوە بۆ مەکتەب زۆر ئیزعاجە و ناخۆشە و بەزم و ڕەزم و ئەسیلە حازر کردن بەڵام کە کاتێک منداڵەکەی تۆ ئاستی نییە توانای نییە خەتای تەلەبەکە نییە لەبەرئەوە تۆ نابێت یانی کاتێک هەڵەسیتەوە دەستە چەورەکە بە مامۆستاکەت نەسڕی نەڵێی خەتای مامۆستاکە بڵێی خەتای خۆمە. نەڵێی مامۆستا ڕقی لێمە، بڵێی من خۆم ڕقم لە خۆمە. نەڵێی مامۆستا بە زۆر کەوانوێتی، بڵێی خۆم من کەوانووە. نەڵێی مامۆستا دەرەجەی نەداوە پێم، بڵێی من خۆم نەمتوانی دەرەجە بێنم. نەڵێی ها جا هەنێ تەل هەندێ منداڵ هەیە ڕوات بۆ لای دایک و باوک ئەڵێ چی؟ دایە ئەو مامۆستا هەر ڕقی لێمە، ڕقی بۆ لێتە؟ دوژمنی سەرسەختە، یانی دژایەتیت دەگەڵا ئەکات، کەم تا زۆر باوکی یەکترتان کوشتووە. نا نا ئەوە بەڕاستی هەڵەیەکی زۆر گەورەیە و من تەمەنا دەکەم لەم پەروەردەی دیمەنەوە، لە ڕێی دایک و باوکەوە، لە ڕێی تەلەبە فێرخوازە بەڕێزەکان، لە ڕێی توێژەرەکانەوە، تا ئەو دەقە موهیمە کە ڕق و قینە لە بەینی قوتابی و مامۆستا دروست نەبێت. سبحان اللە بە تەجروبەی ژیانی خۆم و لە کتێبە زانستیەکانیش و پەروەردەیەکانیشەوە فێر بوومە کە ڕق دروست بوو لە بەینی تەلەبە و مامۆستا بە ئاسانی تەلەبەکە باش نابێ، بە ئاسانی مامۆستاکەش ناتوانێ تێیگەیەنێ. یانی من ئەمەوێ تۆ تێبگەیەنم، تۆ گەر ڕقت لە من بێ هەرچیەکت بۆ باس کەم وەری ناگریت. بە عەکسیشەوە گەر تۆ ڕقت لە من بێ من ڕوح بکەم بە بەریا زۆر جوان باسی کەم زۆر بۆت شەرح کەم ئەڵێی دوژمنم ئەو مامۆستایە کوێر بم نەیبینم کەواتە دەبێت بەڕاستی هەمیشە پەروەردە دەبێت فێری ئەوەمان بکات ئێمە ڕقمان لە مامۆستاکان نەبێ و مامۆستاش ڕقی لە ئێمە نییە ئەمە بێ دایک و باوک ئەم تۆوە بچێنێت ئەبێ توێژەر ئەبێ مامۆستا ئەبێ بەڕێوبەری قوتابخانە ئەبێ قوتابی بەڕێزەکانی خۆیشیان یانی کاتێک لە مامۆستایەکە خراپە بی من بۆ نمونە لە وانەی خۆمە لە سەتا بۆ نە 35م داوە پێت کەواتە بڵێی من ئاستی من 35 بووە توانا و هەوڵدانی من 35 بووە بۆ مامۆستا بەختیار بۆ دکتۆر بەختیار دەبێ من هەوڵ بدەم بایی 70 و 80 هەوڵی بۆ بدەم بۆی لە وەرزی دووەمە مامۆستاکە بەقەد 80 دەرەجەم بداتێ بەقەد بۆ نە 85 نمرەم بداتێ من دڵنیاتەکەم تۆ بایی 100 جواب دەرەوە من 100 دەم بە تۆ. بەڵام تو هیچت نەنوسیوە هەمووی بە سپێتی بەجێهێشتوە هەر ئاوا جاری وایە وەکو مامۆستا نازانیت حەق دەستیشی ئەدەیتێ هیچ نیە هیچی نەنوسیوە هەر هیچی نەنوسیوە یانی بە سپێتی بەجێی هێشتوە کەواتە ئەوە خەتاکە لە جەنابتایە کە بە دڵنیایەوە تۆ نەتوانی بۆیە پرسیارێکی زۆر جوان و نایابە کە دڵنیاتەکەم ئیشاڵە بەمە دەتوانین وەرزی دووەمی خۆمان هەڵسێینەوە.